لاي خواتا لي بخوش بستان عزيزان القيك نو لا برنامج رازيانا بس لا روشي كتير لا برهمشي خومالي تر لا برهمشي سروشتي ولا بهاراتك لبهاراتا تام خوش كان كن كاويش زيريا زيرا كم كسي لإما ناوي زيرينا بيستبيع وكم كسي كا روجل روجان بكاريني هنا بيت وكم كسي لإما اشنايتي لقل بونو تامو خوشكاني زيريان بيت بتعبتي او خانم برزانيكا لتشتا بكاري هنن وبتعبتي تريش اوانيكا دست رنجيني كان هيا لا زقل اخوارنا كان لهنديك خوراكي ترا كعمادة اكريت بكاري هنن زيرا كبعربيكي الكموني بيوتريت الكمون يعني زيرا سودك يكزار زوري هيبو كو اندامي هرس من اموية راست خوب اسمنا بابا تكوا او سودي كا روشي زيرا هيتي بهمو شوازا كاني اما دكردني چه با آوي زيرا بيت كبرقي دولو پاندن جيراوا چه زيتي زيرا بيت كبا رگی دلو پاندن دواتر زیت کی جا کراوه تو لگل زیتی کی ترات کل کراوه چه چای زیره بیت که کراوه به تیبا کراوه به چای چی باولین تام خوش بون خوش دجاتی همون چای رشی که یخوین چای زیره بکار بینین و چه با شوازی کی نیمچه درمانی بیت که رونی زیره لگل رونی نعنا و هندیک پیکاتی ترا کراوه به کپسول بو هندیک حالت که استدین باسی حالتون خوشکانه کن که زیره سودی هی بویان خوش تویستان زیره کمالک پیکاتی چالاکی زور زور بسودی تی دایه زیتی چل فریوی تی دایه که بو کو اندامی هرس بو گده بیس کردنی گده چالا کردنی هرس چالا کردنی ری خولکان دوانزگری و نهشتنی نشانکانی هاو کردنی کولون نشانکانی اوساوی نشانکانی هلاوساني سكو غازات امرونا بوندار رونا عطري ناو زيرا پيكاتي كي سرچي و بپرسه لو همو او سوداني كباس مان کر جگل اوي كا زيرا يچه كلا بهارات بون خوشکان كا كاتي كي تخوارنوا بهوي تامو بون خوشكي و سرنج دراع چشي بو خوارنكا و بو كساني كا اشتهايان كما اشتهايان كاتوا ولرقي رخستني هر سوا رگش اگری لوی که کسکا اگر چی شی زور بی خلو بیت و تا روش که دو سره کاری خویه کاد ایچ که لو نعمتانی خواهی گوره که او کسانی که اشتهایان کما بکاری بینن بشوی چایلینان بونمونه کوزکی چی چا لزیره بکره ناو ناو بونمونه ام فلتره و ای که ناو خوریه کوا بو ماوی دخلوی چک لسر آگر بیه چایی چی خوشی لی برهم دید ام چایی کاتی که تو ای خوید هر سید به زکات اگر پیشتان بی خوی و تایبتی هر سید به زکات اشتیاد به خواردن زیاده کات و کمالک سودی کشت پیه گیری لپاکردنوی ری خولکان لپاکردنوی کولون لرگری لحو کردنکان و اگر بیه تو بشوی چای لینانی تیباگش بی خوی همان سودیه بس وکم سودنیه که راست خود تو خود بفرشی چایی که دروس کی و اگر با کپسولیش بید روزی سه جار و اگر زیتکشی بید با همان شو روزی سه جار با کپسکی چا آوکشی با همان شو روزی سه جار با کپسکی کی زلاتا اما شوازی آماده کردن کان بو کباس مان کرد سودکانی زیرا اوی که وکو ازمون اما لیتی گشتوین اولا کتیبو سرچاو کنه کان هاتوا و اوشی که توی جینو کان امرو باسی کن زانستو لیه کلینو تازه کن گفار زانسته کن باسی کن اتوانیم بلین پیکاتی اکی سرچی بهارات جیانه کانا که ایچه کل پرفروشترین بهاراتو تامو بون خوشکرکانی خوراگ لجیان دا بمطلقی بر رهایی لامان کاتی شا جگل اوی که اوکو بهارات یک لروی آبوری و سودو کلچی خوی هیا جگل اوی که اوکو خوراگ یکی روزانه سودی لورگرین صفتی چی درمانی زیره اوی که ریگری کاد ل نخوشکانی پیوندی دار با شرپنجوا نخوشکانی پیوندی دار با کو اندامی هر سوا جال سورینچکو بگیرا حتا او کو گدا حتا او کو دوانزگریو کولون
تاوكو ويكا رجريب كالا تشيشي زور رجريب كاد لا تناند لا نشانكاني كولونوكو او ساوي وكو غازاتي نفسك خوشوستان زيرا زور جار اما كاتشين لشونيكي بهارات فروش زيرا بكرين لوانيا برهمي بكرين كا دواتر سودكي ومان بينا جينيت اگر زيرا تانكري چن نشانه کې به وکړو زیره کې تازه او بسوت وکړید یا چې ګلوانه راسته رنگ کې سوزي کالی هيا بل نه به اوند کالو به ته کبره زرد برواد و تا کې زیره بر رنگیا رنگ کې زردی هبو خو تی له به دور بګرام رګې کې تر او بر رنگا بو رګې کې تر او یو کې توزګ لناو پنجتا او ها ورد بکا بونیکا اگر بونی شي خوش لري هات اگر بونه کی حسد کرد ها علی مش کت پر کاله بونه چی خوش او زیری کی تازه و لیمو است بیکرو لخواردنی روزانه تابکاری بینا چوکو خواردن یک چوکو بهارات یک چوکو درمان کی سرشتی کله مالکتا ہے بلا مگر بونی خوش نہ بو لی دور کو روا اگر برنگا ببونا بودر کوت کا باشا او جاتامی بکا تام کرنی زیرا تامی کتابتی هەیە کە خوای گەورە لە هیچ ڕۆژیش کا دروستی نەکردووە زیرە زیرە تەنانەت لە رازیانە جیاوازە تەنانەت لە تۆوەکانی کشکە لە هاوشێوەی ئەمن وەکو یانسۆن و معدەنۆس و ئەمانەی تریش لەوانە جیاوازە تامی زیرە چەندەن کێکەکەی دەسەر دەمت تامێکی خۆش ئەدا بەناو دەمتا هەر ئەمەشەوە ئاکات کە دواترە سوودانی کە باسمان کرد پێت بگا یعنی دوو دەنگ سێ دەنگ لەو تۆ بکە ناو دەمتەوە بیجووە هەستە کەی کە زیرەیەکی زۆر تازەیە هەستە کەی ئەم زیرەیە وزەی پێماوە هەستە کەی زەیتە بۆندار و عەترێکەی کە بەرپرسە لە چالاکیە پزیشکیەکانی تیایەماوە ئەمە ڕێگەکانی دەستخستنی زیرەیەکی تازەیە بۆی کە تۆ کاتێ بەکارت هێنا سوودی تەواوی خۆتت پێبگات بەڵام ئەوەشمان لە یاد نەچێت کە ئەو کەسانەی کە کێشەی قەبزیان هەیە لە هەمان کاتا کەسێکمان هەیە کێشەکانی هەرسی هەیە بەگشتی گەدەی تەواو نییە هەوکردنێکی هەیە نیشانەکانی کۆلۆنی تیا نیشانەکانی غازات و ئاوساویسکی تایە بەڵام لە هەمان کاتیشا قەبزە گرفتە تۆ لەم کاتەیان مەیە زیرە وەکو دەنک بەکاربێنی یان وەکو چای لێنان نا لەم کاتەیە پەنابەرە بۆ زەیتی زیرە زەیتی زیرە کێشەکانی کەی کە باسمان کرد بۆ چارەسەرەکات لە هەمان کاتیشا کێشەی قەبزی و گرفتیەکەش بۆ چارەسەرەکات بۆ لەبەرەوەی ئەم ڕۆنە تەڕاییەک وە چەوراویەک ئەدا بە ناو ڕیخۆڵەکانت نەرمێکاتەوە وەڕزگارەکات لە ئەو پاشەڕۆیانی کە کەڵەکە بوون بە تێپڕبوونی کات ناو ڕیخۆڵەکانتا ئەم پاشەڕۆیانە کاتێک کە کەڵەکە ئەبن حەزم کرد لەوەیە کەمێک بوەستم کاتێک کە پاشەڕۆکانە ناو ڕیخۆڵە و کۆلۆنەکانمانە کەڵەکە ئەبن چەندی دەرهاوشتەی خراپیان لێ ئەکەوێتەوە هیچ لەوانە ڕیخۆڵە ناچارە بە ئیجباری ئەوەی کە لە ناویەتی هەڵێمژێ جا ئەو پاشماوانە ئەگەر بێت و مادەی ژەهراوی و خراپیان تێدابێت و پێکاتەی دروستکراوی بەکتریا و کەڕۆکان کە هەندێک ژەهری ئەفلاتۆکسین و هەندێک ژەهری تر بەکتریاکان و کەڕۆکانی ڕێژنە ناو ڕێڕەوی ڕیخۆڵەوە جاری وا هەیە لەش ناچارە ئەو پێکاتە ژەهراوی کیمیانە هەڵمەژێت بۆ بەهۆی زۆرمانەوەی پاشەڕۆ لە ناو ڕیخۆڵەکان و لە ناو کۆلۆنەکەتا و بەهۆی ئەوەی کە تۆ ماوەیەکی زۆر خۆت فرامۆش کردووە قەبز بوویتە گرفت بوویتە ئەمە مەترسیەکی زۆر زۆری هەیە ئەگەر بێت و بە بەهاراتەکان بە زیرە بە ڕۆنی زیرە بە زەیتی زەیتون بە هەندێک ڕۆکی نیمچە ڕەوانکرد و ئەوانەی کە بابڕین ڕیخۆڵەت نەرمەکاتەوە ئەم کێشەی خۆت چارەسەر نەکەیت نەک تەنها هەڵمژینی ژەهر لە ڕێی پاشماوەکانەوە بۆ ناو دیواری ڕیخۆڵەکان بۆ ناو سوورخێن بە ناو جگەر بەڵکو لەوانەیە تۆ لە چەند ساڵێک فرامۆشکردنی ئەم کۆ ئەندامی هەرست لەوانەیە تووشی نەخۆشی مەترسیداتر بیت بە تایبەتی شێرپەنجەی کۆلۆن بە تایبەتی تر ئەو کەسانەی کە بابڕین هەوکردنێکیان هەیە برینێکیان هەیە ئەوانە زۆر مەترسیدارن کە تەندروستی سیستەمی هەرسیان فرامۆشکن بۆیە وەکو ریتمێکی ڕۆژانە وەکو چۆنەڵی کللتورێکی ڕۆژانەی خۆت هەوڵدە هەموو ڕۆژێتۆ لانی کەم جارێک بۆ دوو جار
سلاوي بكيك خود بطال كيتو اگر او نكيت و روچكي بيسكري هرسو روانكر بكارني نيت مانوي پاشما كان زياني گرو ليدا ل دهاتوي تندرستي ل دهاتوي تمنت يشي كتر لدراويش تخراب كاني مانوي پاشرو لناو ريخ ولا كانتا و فرنداني با ريكو بيچي او ايتو فشار درستكي لسر بشي خواروي كو اندامي هرسد كلوانيه ببته هوي كشاني ورقد ببته هوي دمنك ناشرين خلو خلو دركي بلام خلو يجنيد لشولار ريكا ما سلكي قولو دستو قاسونا شان ريكا بلام بتنها ورقد هي اگر تنها ورقد هبو خود خلو نبويت او لو بترسكتو روبروي ما ترسيش گور بويت تولو كو اندامي هرستا بتابتي بشي خواروا امانه پيويست تو سرداني پزيشكي سپور بكيت پيويست چاره سر ور بگريت پيويست روزانه ورزش بکید رژه کی زور لاو بخویته وا خو درک بخیته وا لګل اشیا لبیر مان نشه کال کی امر مانه رژه کی زور لبهارات کان بکار بینه بتای بتیش زیره ک دوستی کو اندامی هر سمانه و دوستی کولونی رخول کان مانه به هیوام ک انشاء الله سود یک پان به ایو گیان بیت تعلقی کی تر لبرنامه کتان برنامه رازیانه بخوای ګورتان سپیرم خواتان لګل